ئەو دەنکە هەنارە بەو دەستانەی خۆم بەخێوم کرد. ساڵ بە ساڵ، مانگ بە مانگ عومری مەبژارد. کەچی کە وەختێک گەورە بوو، لەولاوە خاڵۆزا و لەولاوە ئامۆزا و لەولاوە پورزای بۆ پەیا بوو، ترسان و نەیانهەوێ. ترسان. منیش لە داخا خەریک بوو خۆم بکوژم. دوایی وتم نا، سەبری گیان خەفەتی پێ خوام بۆ مەگری. وتم نا، ئەچم لە جێژان تەتەوعەکەم باشترە. سەبری گیان سەبا و خان سەبریەکەی خۆم بۆ بۆ من نەبووی بۆ بۆ من نەبووی. کورە وەی سەبری ئارێ من شوو ناکەم کراسی چیت لەبەرێ ناکەم بەسەری تا خەبەرەکەم من شوو بە قوت بەدین ناکەم. کورە مردوو مرێ تو خۆ وا لێکەی. خوا غەزەبی لێ گرتووی چی داوەشێی ئاوا بە جووتێ سمێڵەوە عەیب ناکەی خۆم بۆ ئافرەت فەوتێنم تخوا. تۆ تۆ ڕۆڵە یاغنیشی گدیش یەکێ دوو ڕۆژ سەگێ بەخێوەکا لە کیسی بچێ خەفەتی بۆ ئەخوا. ئەی من سەبری گیانەکەی خۆم بەو دەستانە بەو دەستانە بەخێوم کرد. وەرە دانیشە خوتبە دیکە. خوتبە دین گیان. کوتە گیان. بەڵێ. باشە تۆ لەم لاو لەولا بۆ ژنێکە نانی ئیستا بۆ خۆ نەجاتت دەبوو بێ قەزابی. چاوم بەرایینە هات یەکێکی کە بێنم و سەبری نەبێ چاوم بەرایینە هات. ئەی باشە قوتبەدین تۆ بۆ ناچیتەوە بۆ لای کەسوکارێ؟ بۆ چۆن گەشتیتە ئێرە تۆ؟ چۆن گەیشتم هیچی، کەسوکارم هیچی، من هەر بە هەرزەکاری بەجێ نێشتوون، خوا ئەزانێ ئیستە ماون نەماون. قوتبەدین جان یانی قەت سەرە لێناونەتەوە تۆ لەوەتەی بەجێ هێشتوون؟ چۆن سەریان لێ بەمەوە چۆن سەبری ببینم لە باخەڵی یەکێکی ترا. ئیستا کوڕەکانی هەموو گەورە بوون، خوا ئەزانێ منی بیر ماوە نەیماوە، خوا ئەزانێ بیری قوتەکەی خۆی ماوە. نا بابە چۆن لە بیری نەماوە نە بابە. خەمێ نەبێ هیچ خەمێ نەبێ ئێستا لە ماڵەوە رەسمەکەتی گەورە کردووە شەو تا خوار رۆژ دەکاتەوە بە دیارتەوە گری. هەقتە گیان هەقتە ئەگەر تۆش وەکوو من دڵێ بە تیری غەرامی یەکێ کون کون بوایە خوا جگەرەی کون کا هەتیو ئاواهی قەشمەریو پێ نەئەکردم. کورە دە بەسە داوەشێی ئاوەها خوا بگرێ عەیب ناکەی تۆ بە جووتێ سمێڵەوە دانیشتووی ئەم قسە قۆڕانە بۆم نەگێڕیتەوە خۆم بۆ ئافرەت فەوتێنم توخوا وەتا سابیت بە غیرەتم هەزاریان بە بەر چاوما بێن و برۆن وەڵاهی مێژ میوانم نیە. ئای ئای ئەی وایە بۆچی من نازانم تۆ داڵغەی شتی ترێ هەیە. بەسەی تر بیبەرەوە گەوجە. کورە دە. وەزانێ نازانم. کورە دە دانیشە هادی مرد و مرێ تۆ بۆ ئەوە سەرەکەیتە سەری؟ باشە قوتبەدین تخوا یەک پرسیاری کە تۆ بەم ڕۆژ تا ئێوارەیە ئاوێنەیەک و مووکێشێک بە دەستەوەیە وانیە؟ خەریکی ڕنینەوەی دەم و چاو و لووت و گوێچکە و ئەو شوێنانەتی توخوا ئەوە نایەشێ؟ نەوەڵا. ئاه قوڕ بە تەوقی سەرم. ئەجا مرد و مرێ تۆ بۆ ناچی خۆ بکەی بە دەم و چاو هەڵگر لەم حاڵێ باشتر نیە؟ تۆش خۆ و کەر کرد هەتیو. من و تۆ ئیحتیرام هەبوو لە بەینا. باوکم ئاه ئاه من و تۆ تۆش. کورە قوتبەدین. تۆش خۆ و بێ ئەقڵ کرد. قوتبەدین باوکم لەبەر خاتری من تۆ دانیشە باوکم. واز بێنە وەستا لەبەر دڵی تۆ نەبێ من لای ئەم کەرانە دانانیشم. قوتبەدین تۆ دانیشە باوکم ڕجاوە لێکەم دانیشە دانیشە لەبەر خاتری من. تۆش لاسایی بەعزێ کەسی تر ئەکەیتەوە. عەباس. بەڵێ. ئینجا نۆرەی تۆیە باوکم. باوکم بە شەرەفم وەستا سابیر خۆشمەوێ گەر خۆشمنەوێ بۆ سوحبەتی لەگەڵا ئەکەم. لاچۆ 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 لەبەر چاوما. تۆ لاچۆ لەبەر پشتما هەتیو. قوتبەدین، باشە تۆ لە جەیشا سنعاتێ منعاتێ بۆ فێر نەبووی باوکم؟ ئا ئێستا بۆ خۆو کەڵکت لێ وەرەگرت. وەڵا وەستا دەورەیەکی نایم زابتیان کردەوە ئەگەر بچوومایە. ئەی بۆ نەچووی؟ ئێستا نایم زابت بووم بەس ئەو مدیری تەجنیدەکەی کە لە لای مراسیل بووم ئەوە نەیهێشت خۆشی ئەویستم دەستبەردارم نەئەبوو. های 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 مراسیلی نوری پاشا بوو ئێ. بێ ئەقڵ مدیری تەجنیدی عامی زاخۆ نوری پاشا کێیە؟ مدیرە گەورەکە ئەڵێ. ئێ دەی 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 یانی نەچووی بۆ دەورەکە؟ نەچووم نەبوو نەیهێشت. ئا باشە ئینجا ئەگەر بچوویتایە ئەو دەورەیە و ببوایە ئیستا ئەبووی بە چی؟ نا نایم زابتە بووم. ئا ڕاستە. ئەشەو بیلا ئەشەو بیلا قوتبەدین ڕاست دەکا وەستا. ئەوە وەختی خۆی منیش کوڕێکی برادەرم هەبوو ڕەیس عورەفا بوو لە هیند. کورە ئەو دەعباکە چی پێ ئەڵێن؟ داڵ. کورە نا لە باچکە ئەڵێ. کورە تەیارە. ئا ڕەحمە لە دینێ ڕەحمە لە دینێ ڕەیس عورەفای تەیران بوو. چەنگی پێ وتم وتی هادی وەرە خۆو تەتەوع کە. ئەم تەیارە کیلۆکۆپتەرانەش کە ئەمڕۆ ئەیبینن تازە هاتبووە عێراقەوە. بە غیرەتم بچوومایە ئێستا ساحێبی تەیارەخانە بووم. جا کەرە ئەوە سنعاتە ئەوە کە تەقاوید بووی ئەبێ ببی بە پرێمزچی. کەیفەکەرانە. وەڵا ئەوە مێشکیەیە مێشک نەگبەت. جا کوڕم تۆ مێشکت بە باتری ئیشەکا کاک هادی. دە فەرموو دە وەرە سەیری ئەم کەرەش ناکەی باوکم وەسا سابیر هەموویم لەبەرە کرد و ئەم خوێنەوە و تەواو. ئای کورە ڕۆڵە ئاخر کوڕم ئەوە خۆی هەموو پارچەکانی بە ئینگلیزی نووسراوە خۆ تۆ هەر خوێنەواریش نازانی. ئەوە لەسەر قسەکەی تۆ وەڵاهی برغۆکانیشی هەر بە ئینگلیزی نووسراوە. باشە. کورە یاڵڵای ئەکرد بە عەجەمی ئەنووسرا. هەموویم لەبەرە کرد و تەواو. ڕاست دەکا ڕاست دەکا قوتە ڕاست دەکا ئا ئێستە یەک قەتار و ئەڵاوەی زیمان بە ئینگلیزی بووە ئا. دەی. کورە باوکم تخوا بەسە. دەی. ئا ئێستا خۆم گۆرانیەکتان بۆ ئەڵێم باش بوو باسی گۆرانی کرد. ئەم بەرەو باران ناسکە دولبارە. ئەم بەرەو بارە ناسکە دولبارە لە سەر ماچێکی شارە خەنجەرە. لە سەرماچێکی شەڕە خەنجەرە. من دوور و تۆ دوور بەجنێ ببەستین بە فرمێسکی چاو دیزە هەڵبەستین بە فرمێسکی چاو گۆزە هەڵبەستین. چوومە مەیخانە مازەم پێ نەبوو. چوومە مەیخانە مازەم پێ نەبوو. ئەو چاوە شوێ بێ و یار لاوێ نابوو. لە کوێ بوو؟